هێزە سەربازیەکانی حکومەتی سووریا و هاوپەیمانەکانیان دیمەنی بردوومانە قورسەکانی ڕۆژاوای شاری حەڵەبیان بڵاو کردووەتەوە. بڵاوکردنەوەی ئەم دیمەنانە ڕێک دوو ڕۆژ پاش هێرشی بەرفراوانی سەرهەڵداوان بۆ لە ناوچەکەدا بۆ شکاندنی ئەو گەمارویی لە بەشی ڕۆژهەڵاتی شارەکەوە خراوەتە سەر شاری حەڵەب. لەگەڵ ئەوەشدا کە داوای نێونەتەوەیی بەردەوامە بۆ ئاگربەست، بەڵام شەڕی خوێناوی درێژەیان هەیە لەم قەیرانە ناوخۆییەی سووریادا.